سلامتان لێبێ ئازیزان و خۆشەویستان هاتینەوە بۆ لاتان بۆ بەرنامەی هینشەوە دوای دابڕانێکی زۆر تەعاان لەبەرەوەی چەند هۆکارێکمان هەبوو کە بۆ ڕێکخستنەوەی ستۆدیۆکە و ڕێکخستنەوەی ئەو ڤیددیوانەی کە بڵاوەکرێتەوە و ئەم شتانە مەجموعێش دەبوو ئیتر خەریکی بووینەوەانەت یەگەن ئیتر لااخیراوە هاتینەوە بۆ لاتان مجموعێش تیشمان گۆڕیوە مجموعێشی تریژە گۆڕین بەلاتان نەبێ وردە وردە بە سەبر. ئیتر لەمە دووە هینشۆ بە شێوازێکی شەڵا هەفتانە یاخۆدەگەر توانیمان لە هەفتەیەکە چەند جارێک بەم شێوازە و بە شێوازی ڤیدیۆ ئەگەڕینەوە بۆلاتان و لەسەر با دەست پێ بکەین بە یەکەم زنجیرەی دوای گۆڕانکاری لە هینشۆ. ەکەم هەواڵێکەوە تایبەت بە کۆمپانیای سامسن و تایبەتیش بۆ مۆبایلی گالاکسی فۆلد ئەوەی کە شاشەکەی نوشتێتەوە بەوە دەستپێکین کە کۆمەڵ لەو کەسانی کە ئەو مۆبایلی ئامەدەسەگابووی ڕیڤیو بکەن هەرزوو شاشەکەیشکێ بەدەستیانەوە. دوای ئەوەی کۆمپانیای سامسنگ دەستی کرد بە ناردنی یونیتی ڕیڤیواتە و مۆبایلانی بۆ ڕۆژنامەوان و وێبسایتەکانی تایبەت بە هەواڵی تەکنۆلۆجیا ئەینێرێ تا تاقیبکەن و ڕێخواێن سەر بڵاوکردن لە ڕۆژنامە وێبسایتەکانە هەنێ لەو کەسانی کە مۆبایلەکانی ئامەدەست گەیشتووە دوای بەکارهێنانێکی کەم شاشەکەی شکاوە بەدەستیانەوە. باشە کاکە، کۆمپانیای سامسۆنگ ڕایگەیاند کە خەریکی لێکۆڵینەوە لەسەر مۆبایلانی شاشەکانیان شکاوە و ئەگەڕێن بە دوای هۆکارەکەیە. بەڵام هەنێ لەو کەسانی کە شاشەی مۆبایلەکانیان شکاوە ئەڵێن کە بەهەڵە چینێکی سەر شاشەکان نەکردوتەوە ویان زانیوە پارێزەری شاشەکە یعنی درع و کۆمپانیاەکە خۆی پێوی کردووە هەروەک چۆن مۆبایلەکانی گالاکسی ئێستێن و ئێستێن پلس خۆی پێوی بوو. بەڵام کۆمپانیاکە لەناو مۆبایلەکەی ئاگاداری بەکارهێنەرەکانی کردوتەوە کە لێکردنەوەی ئەو پارچە یاخود پێوەکردنی در ئیتر زەرەر بە شاشەکە ئەگەنێ. بەڵام ئەو کەسانی کە بەهۆی ئەوە شاشەکانیان شکاوە گلەیی ئەوەیان هەیە کە ئەبوایان نووسینەکە زۆر بەڕوونتر بنووسرایان نەوەک بە شێوازێکی بچوو. تا ئێستا ڕوون نییە کە پلانی کۆمپانیاکە بۆ دوای بڵاوکردنەوەی مۆبایلەکە چییە، بەڵام بەدڵنیاییەوە ئەم مۆبایلە تازێ لەگەڵ خۆیە و ئەو شاشەنووی کە هەیەی چەندین کێشەی جۆراجۆر لەگەڵ خۆیان هێنێ و کۆمپانیاکەش بەدڵنیاییەوە بەحسابیەوەی کردبێت کە مۆبایلەکە تووشی کێشەیەکی وەک گالاکسی نۆت 7 نەبێت کە بەهۆی کێشەی تەخینەوەی باتریەکەی و بەناچاری دروستکردنی ڕاگیرە و چەندین مۆبایلی تریشان لە بازاڕەکان کێشایەوە کە بۆ هۆی زیانی زۆر گەورە بۆ کۆمپانیای سامسۆنگ. و لەبەر ئەوەش کە نرخی ئەم مۆبایلە نزیکی 2000 دۆلارە و چاوەڕوانەکرێت لە سامسۆنگ کە گۆڕینی شاشەکە بە خۆڕای بوو کەسانم کرد کە بەبێ هیچ هەڵەیەکی بەکارێنەرەوە شاشەکانیان شکاوەک وتر لیکەوت بێ یاشتی بەرکەوت بێ ئەگەر بەمانەشکابێ ئەوە جیازە. بەڵام ئەگەر بەبێ ئەوە شکابێت بۆ چاوەڕوانەکرێت کۆمپانیاکەیان بایلەکانیان گۆڕیا شاشەکانیان بۆ چاپکاتەوە بە خۆڕایی. و بە پێی دوایین هەواڵیش بێ کە لە کۆمپانی سامسۆنگەوە کۆمپانیاکە بڕیاریە بە دواخستنی بڵاوکردنی مۆبایلەکە کە بڕیار بوو لە کۆتایی مانگی چوار بەردەست بێ بۆ کاتێکی نادیار کە بەدڵنیای ئەو ماوەکە کەمتر نابێت لە یەک مانگ. لەبەرەوە ئەوانی چاوەڕێ بوون ئەوێ زیاتر چاوەڕێکەکەن ئیتر شتی تازە و تەکنۆلۆجیای تازە ئاواهیە تاکو و مەزبووتە بێتەوەکەوێتە سەرسکە زۆریەوێ. جارەیانە چینە لای هەواڵی تایبەتە بە سۆشال میدیاکان ئەویش کامیانە ئینستاگرام. ئینستاگرام بەنیازە کەژمای لایکەکانی سەر وێنەی بەکارهێنەرانی بشارێتەوە. لە هەوڵێکی بۆ کەمکردنەوەی سەرنجی بەکارهێنەرانی لەسەر ڕێژەی لایک و بەستنەوەی پۆستەکان بە ڕێژەی ئەو لایکانەوە کە بۆی هاتووە و گۆڕانکاریان لە سۆشال میدیاکەیان کردووە بە شێوازێک کە ژماری ئەو لایکانی لەسەر وێنەکان هەیە چیتر دەرناکەی و تەنها و کەسە ژمارە لایکەکانی بینێ کە پۆستەکەی کردووە. بە وتەی ئینستاگرام خۆیان کە گۆڕانکاریان لە سوشال بۆیە ئەم گۆڕانکاریان لە سوشال میدیاکەدا کردووە تاکو بەکارهێنەرانی خەیاڵیان لە ژماری ئەو لایکانە نەبێت کە بۆ پۆستەکانیانت و هەرچۆنێ بێت و هەرجۆرێ بێ پۆستەکانیان بڵاوکەنەوە بەبێ دووڵی. ئەر هەوەڵا ئیترەوەش نەما پۆست لێنە بڵێن وەڵا ئێمە لایکمان زۆر و شعرمان وایەتی یەگەی دابڕاندی. شایانی باسەم گۆڕانکاریە تەنها ناوخۆیی و لێستادا تەنها وەک تاقیکردنەوەیەک بۆ ئەو کەسانەوە لێکراوە کە لەناو کۆمپانیاکە کارەکەن و ئایا تا چەند مەنیازنەم گۆڕانکاریە بکەن بەڕسمی ئەوانیشی لەبارەوە نەوتراوە و ئێوە گۆڕانکاریشی واتان پێ چۆن یان یەگەر بکرێ. بێتان باشە کەس ژماری لایکی و پۆست و بابەتانە نمینەکە پۆستی یەکەی خۆ و ئیتر ڕای خۆتمان پێ بڵێ لە کۆمنتەکانە. ئەنجام جارە هەواڵێکی ترمان هەیە تایبەتە بچی تایبەتە بە کۆنسۆڵ بەڵام پلێیستیشن و یەکس بۆکس نییە جارێ ئەویش تامە باسەکەم پەلەتان نەبێت. ئەم جارە باسی چیەکەی نینتاندۆیەکی بچووک بە پێی راپۆرتیشی ڕۆژنامەی نیکی یابانی نینتاندۆ لە پاییزی ئەم ساڵدا ڤێرژنێکی بچووکتر لە نینتاندۆ سویس بەرهەمێنێت و بەردەست یاخات کە ئەم نینتاندۆ نوێیە. زیاتر بۆ و کەسانەیە کە هاتوچۆیان زۆر و ناتوانن نینتاندۆ سویچێکی ئاسایی بۆ هەموو شوێنە لەگەڵ خۆیانابرن چونکە تۆزێ گەورێ. هەرچەندەکە ئەم نینتاندۆ سویچە وا بڕیارەکە لە نینتاندۆ سویچی ئاسایی بچووکتر بێ بەڵام بەپێی راپۆرتەکەی ڕۆژنامەی نیکی ئەم ئامێرە تازەیەش توانای ڕەبتکردنی بە تەلەڤیزۆنەوە ئەبێ واتە پۆرتوشتەکەی هەروەک خۆی ئەمێنێتەوە.
هەر لە هەمان راپۆرتە ڕۆژنامەکە ئاماژە بۆ وەکا کە نینتاندۆ سویچێکی بێستر و نوێتر بەڕێوەیە، بەڵام لەبەر ناڕوونی زمانی راپۆرتەکە دڵنیانی کە ئەمە بەستیان لەو نینتاندۆ سویچە تازەیە کە ماوەیەک لەون پێش لە ڕۆژنامەی واڵ ستریت جۆرناڵ ئاماژەی پێکرا کە گوایە سویچێکی تازە و چەند تایبەتمەندییەکی نوێت وەک بوونی هەزە و باسی ئەوەی کە سویچە بەهێزە و ناتوانێت لەگەڵ دەستکە کۆنەکانە بەکاری بێنێ وەکو نینتاندۆی ئاسایی. هەرچەندە بەردەستبوونی ئەم سویچە تازەی لەم ساڵە نابێت، بەڵام بە پێی چەند سەرچاوەیەک بێ ئەم سویچەی کە باسەکرێت کە بەهێزترە مەجالی ئەپگریدکردن و باشترکردنی زۆرە، چونکە ئەو نینتاندۆ سویچەی ئێستا بەردەستە چیپی تێگرا ئێکس یەکی ئەنڤیدیا بەکارێنن کە هیچ 4 ساڵ لەمەوە پێشە. و ئەگەر ئەنڤیدیا و نینتاندۆ بیانەوێت ئەتوانن گۆڕانکاری و چاکاری زۆر گەورە لە نینتاندۆ نوێیەکە یابکەن، چونکە 4 ساڵی بەسەر ئاڕۆشتووە بەسەر ئەو چیپی کە ئێستا بەکارێنن. ئەوەی ئەمێنێتەوە تەنها ئەوەیە چاوەڕێ بکەین زانی نینتاندۆ ئەم هەموو بەزم و ڕزمەی بەکوێگات، و هەرچەندە لای خۆشمان ئێکس بۆکس و پلەیستیشنی دەرچێت خەڵک بە عامی مانیان بەو شتانە نییە، بەزی تر هەر ئاگادار بن و هەواڵی تەکنۆلۆجیای تازەتان لابێ ئەیشوەنە ها بزانێ مەشوەنیم بۆتان. ئەنجا ئەم هەواڵەمان تایبەتە بە یاریکی تازە، ستۆدیۆی ماسیڤ ئینتەرتەینمێنتی بەرهەمهێنەری یاری دیڤیژن و کۆمپانیای یوبیسۆفت ئەپدەیتێکی چاوەڕوانکراوی یاری دیڤیژنی دویان دواخست بۆ ماوەیەکی نادیار لە مانگی پێنجە. دیڤیژنی دو ئاگاتان لێ بووە، هەموو دێنە هەم پێشاو. ئەو ئەپدەیتی زۆربەی پلێرانی دیڤیژنی دو چاوەڕێیانەکرد کە ماسیڤ بەڵێنی پێیابوون کە لە هەفتەی داهاتووە بێت، یعنی بە حیساب لە سەرەتای مانگی پێنجە. مۆدی چاوەڕوانکراوی 8 کەسی بوو بە ناوی ئۆپەرەیشن دارک ئاور، بەڵام ماسیڤ ڕایگەیاند کە پێویستیان بە کاتی زیاترە بۆ چاککردن و باشترکردنی مۆدەکە و چاککردنی ئەو هەڵانەی کە تایەتی. بەخوا بینی خۆمان بێفریانەکەوتون تەواویکەن و کاتی زیاترییانەوێ ئیتر ئەم بیانوانایەنەوە جینا مانگی 12 بێ هەر پڕە لە خەلەل و مشکلە. تۆ بەس چاوەڕێکم زانە چی مشکلە و شتی تیابێکە لە وڵۆکە، خۆ ئەم ئیشەکانیان هەروایە بینیمانە. لە هەمان کاتدا ماسیڤ ڕایگەیاند کە پلێیەرەکانیان پێویستە بۆ ئەوی پێش بڵاوکردنەوەی بدەیتەکانیان پلێیەرەکان بۆیان تاقیب بکەن و بزانن تاکو چەنە بدەیتەکان ئەو ئامانجانەیان پێکاوە کە پارەپێدەرانی یاریەکە مەبەستیان بووە. بۆ ئەمەش تێ سێڤەر دائەنێت بۆ ئەوەی سەرەتا ئەپدەیتەکان بنێرێت بۆ ئەوێ و ڕای پلێیەرەکان لەسەری وەربگرێت پێش ئەوەی بەتەواوەتی ئەپدەیتەکە بخاتە بەردەستی هەموو پلێیەرەکانی. ئەمەش تەبعاً لاسایی کۆمپانیاکانی تراکان وەکو ئی ئەی و ئەمانە پێشتر لە باتفیلدی 4ەوە ئەم شتە دروست بوو تەقریبەن. هەرچەندە لە ئێستا پلێیەرەکان ئەتوانن کە ئەپدەیتێکی نوێی یاریەکە لە تێ سێڤەر تاقیکەنەوە، بەڵام ئەو ئەپدەیتی کە لە تێ سێڤەرەکەش هەیە مۆدی ئۆپەرەیشن دارک ئاوەری تیا نابێت، چونکە مۆدەکە بەردەست نابێت تاکو بەڕەسمی بڵاو نەکرێتەوە. لەبەرەوە ئەبێت چاوەڕێکن چەند چاوەڕێکن خۆیان نزان. ئەهانجام هەواڵە تەشیدم زۆربەتان بە هاکەزایی بیسووتانە و چاوەڕەشتانەکرد کە ئێمە باسیکەین. ئەویش هەواڵی چییە؟ پلیستیشنی پێنج، یاخود پلیستیشنی داهاتوو. مارک سێرنی ئەندازیاری بەڕێوەبەری پلیستیشن پێنجی کۆمپانیای سۆنی چەند پارچەیەکی ناوی بەرهەمی داهاتوی کۆمپانیاکەی ئاشکرا کرد. هەرچەندە خۆ هێشتا بەڕەسمی ناوی پلیستیشن پێنج نییە و بەوە ناوی نابە، ئەم پارچانەی کە ئاشکرا کراون بریتین لە SSD-یەکی نوێ و خێرا، و هەروەها کارت شاشەیە کە توانێت کارپێکردنی تەکنەلۆژیای ڕێی تریسینگی هەبێت. و ڕاشی گەیاند کە ئەم بەرهەمە پشتگیری لە یاریەکانی پلیستیشن 4 ئەکات و واتە باکوارد کۆمپاتیبلیتی هەیە، و هەروەها یاریەکانیشی تەنها بە شێوەی داونلۆد نابێت، وەکو دەنگوانی کە بڵاو ببوونەوە وتبیان کە لە پلیستیشنی داهاتووە CD نامێنێت و بەزەبێت داونلۆد بێت. لە چاوپێکەوتنیشیدا لەگەڵ وەبسایتی وایرد مارک ڕایگەیاند کە کۆنسۆڵە نوێیەکەیان CPU-یەکی نەوەی سێمی رایزنی کۆمپانیای AMD بەکارێنێ، تەبعاً نەوەی سێمی رایزن هێشتا نەهاتووە بۆ مالوماتان، و گرافیک کاردێکی تایبەتی زنجیرەی ناوی دووبارە کۆمپانیای AMD بەکارهێنێت، و جەختیشی لەوە کردەوە کە ئەم کۆنسۆڵە لە 2009دا بەردەست نابێت. 2019 برانەوە 2009 چی وەک پێشتر کۆمپانیاکە ڕاگەیاند بوو کە بە نیاز نین لە 2019دا هیچ کۆنسۆڵێکی تازە بخەنە بەردەست. هەر لە چاوپێکەوتنەکەدا مارک ئاماژەی بەوەیە کە ئەم کۆنسۆڵە تازەیە تەنها ئەپگرەیدێکی ئاسایی نابێت بۆ سەر پلەیستیشن 4، بەڵکو بەڕاستی جیلی داهاتووی کۆنسۆڵە بێت و گۆڕانکاری تەواو بەرچاوە بینێت لەم کۆنسۆڵە تازەیەدا. خۆ بەخوا سیقەشیان نییە بینی خۆیان بێم خێڕیانە دیعاید نییە بۆ خۆیان ئەکەن، و دو ئەش وا دەرناچێت. بۆ پلەیستیشن 4 جووکیان وا شانی وایە، باڵی وایە، بەس واش دەرنەچوو، تەقریبەن دەرچوو بەزوانە. ئەنجایتر بە ڕای ئەوە کۆنتڕۆڵی داهاتووی سۆنی ئەو ئامانجانە بێجێکە بۆی داناوە کە دیعای بووەکەن، ڕای خۆتمان لە کۆمنتەکان پێ بڵێ. ئەنجا لە هەواڵێکی تریشە، ئەم هەواڵە تایبەتە بە کۆمپانیایەک دیزانەوە سامسۆنگ. ئەم جارە بە سامسۆنگەوە گرتووانە، بەس نە، ئەم هەواڵەیان باشە لەبەری شتێکی باشیان کردووە. ئەم جارە چیان کردووە سامسۆنگ؟ مۆدی شەویان بۆ کامێرای S10 و S10 پلەس سابت کردووانی هردیانە مۆدێکی سەربەخۆ. کۆمپانیای سامسۆنگ لە ئەپدەیتێکی تازەیە بۆ هەردوو مۆبایلە تازەکەی S10 و S10 پلەس مۆدی ڕەسمگرتنی شەوی کردە مۆدێکی سەربەخۆ
لە بەشی کامێری مۆبایلەکە. ئەم مۆدە کە بەکاری بۆ گرتنی ڕسم لە شەوە و مۆبایلەکە خۆی یارمەتی ڕووناکردنەوەی ڕسمەکە ئایات بۆ ئەوەی بە شێوەیەکی جوانتر دەرکەوێ پێشتر هەبووتیایە، بەڵام بە شێوازی ئۆتۆماتیکی یەکێ کرد. بەڵام لە مۆدی بەکارهێنانی ئەو مۆبایلە ئەتوانن خۆیان مۆبایلەکە بخەنە مۆدی ڕەسمگرتنی شەو لە جیاتی ئەوەی چاوەڕێی مۆبایلەکەن تا خۆی شەو بکە، بۆیان خوا سەر مۆدی ڕەسمگرتنی شەو، یعنی لە کاتی هەڵبژار ناتوانی مۆدی ڕەسمگرتنی شەو هەڵبژێریت. هێشتا ئەپدەیتەکە بە تەواوی بۆ هەموو بەکارهێنەرانی ئەو مۆبایلە تازانە بەردەست نەبووە، تا ئێستا لە وڵاتی سویسرا بەردەستە، بەڵام وا چاوەڕوانەکرێ بە زووترین کات ئەمەم دیتە بەردەست بێ بۆ بەکارهێنەران و مۆدی شەو بە شێوازی مۆدێکی سەربەخۆ دەرکەوێت لە بەرنامەی ڕەسمگرتنی مۆبایلەکە. یعنی ترەوانی کە مۆبایلی ئێستێن و ئێستێن پلەسیان پێ ئەتوانن لە ئەپدەیتی لەوانەیە ئەپدەیتی داهاتوو ببینن. بەردەستنەبوونی ئەم مۆدە و تەنها بوونی بە شێوازێکی ئۆتۆماتیکی جێی سەرسوڕمانی بەکارهێنەرانی ئەم مۆبایلە بوو، لەبەرەوەی بەڕاستی چاوەڕی یعنی خۆی کەشتەکەتان دروست کردووە بۆچی وقتە نەکردەوە زەوە ئۆتۆماتیکیشکە بە خەڵک خۆی بتوانیشی بکە. هەرچەندە زیادکردنی ئەم مۆدە بۆ بەشی کامێرای مۆبایلە کەشتێکی باشە، بەڵام بە بۆچوونی ڕەخنەگرانی مۆبایلەکە هێشتا سامزۆن پێویستە چەند گۆڕانکاریەکی تر ئەنجام بات لەو ئەلگۆریزمانی کە یارمەتی باشترکردن و جوانترکردنی ڕاسمەکانی هەن، تاکو بگاتە ئاستی مۆبایلەکانی وەک هواوی پی 30 و پیکسل 3 بەتایبەتی لە کاتی تاریکیە. یعنی لە کاتی تاریکی هێشتا ئاستی وەکو مۆبایلی هواوی، ئەم مۆبایلە تازەی هواوی پی 30 و پیکسل 3 تایبەت بە کۆمپانیای گوگڵی نییە. بەڵام جگە لەو ڕەخنانی کە لێی گیراوە، هێشتا ئەو کاری کە کۆمپانیای سامسۆنگ کردوێتی بۆ مۆبایلە تازەکانی دروستکردنی مۆدی تایبەت بە وێنەی شەو کە بەردەستی کردووە بۆ بەکارهێنەرانی کارێکی باشە و جێی دەستخۆشیە، چونکە پێشتر ئەم جۆرە مۆدە لە مۆبایلەکانی پێشووتریان نەبوو. یعنی ئەگەر بە شەو ڕەسم پێ بگرتایە، یعنی نەک هەر شەویش لە شوێنێکی تاریکا ڕەسم پێ بگرتایە، ڕەسمەکانی زۆر ناشرین دەرەچوو. ئەم ئیشەیان کردووە بۆی کە لە مۆدی مۆبایلەکان توان ئیشێکی باشتر بکەن لە جێوی تاریکیە. ئەنجام هەواڵەیان زۆر کۆنە، بەزەبەری زۆر و عەدمان بیان کە بۆتان باسکەین ئەوە لێرە باسی یەکەین و ئەوی جزان دەرباری چییە؟ بزانم زیرەکەن ئافرین عقل جان، دەربارەی گوگڵ ستادیایە برا، ڕۆ گوگڵ ستادیاکەی بوو هەڵ بەستری ئەمە هەر باسی یەکەین. کۆمپانیای گوگڵ لە 19 مانگی سێدا کۆنفرانسی پەرەپێدانی یاری ئەلکترۆنەکانی لە شاری سان فرانسیسکۆ ڕێکخست و بەرهەمێکی نوێی خۆیانیان ڕاگەیاند، ئەویش بە ناوی گوگڵ ستادیا. سوندەر پیچای ناوکی واخوێنێتەوە، لای نازانم بەستر ناوی وایە، سی ئۆی کۆمپانیاکە خزمەتگوزاری ستادیا ڕاگەیاند لە کۆنفرانسەکەیە. کۆمپانیاکان خزمەتگوزاری تازەی بە پلاتفۆرمێکی گشتی ناوە بن و کە هەموو کەسێک بتوانێت بەکاری بێنێت، چونکە بە قسەی خۆیان ستادیا دەتوانێت یاری ستریم کا لە سێرڤەرەکانیانەوە بۆ براوزەری کرۆم و جیازی کرۆمکاست و جیازەکانی پیکسل و لە کاتێکی نادیاری 2019 بەردەستە بێت. دەزانی ئەمە یعنی چی؟ یعنی ئەوە دەتوانین لەمودان لەناو براوزەرەکە تاگە گوگل کرۆم هەبێ بە خودانیش یاری بکەیت، پاب جی ئۆمانی پێ بکەیت، سابە تاگەم هەڵجی لەوە ناچێ پێ بکرێت. بەس یعنی مەبەستم یاری باقوات باقوات. ئەنجا فیل هاریسن کە هیچی بۆ لە بەڕێوەبەرانی پێشووی کۆمپانیای سۆنی و مایکرۆسۆفت لە کۆنفرانسەکەیە هاوکاری پیچای کرد لە ڕاگەیاندن و ناساندنی خزمەتگوزاریە تازەکەیە. هاریسن پێی وایە کە گوگڵ ئەم خزمەتگوزاریە نوێیە گەورە دەکات بە شێوەیەکی بەرچاو ئەویش لە ڕێگەی بەکارهێنانی یوتیوب و ئەو بەکارهێنەرە زۆرانەی یوتیوب کە سەیری ڤیدیۆی یاری ئەلکترۆنیەکانەکەن لەسەر یوتیوب و بڵاویەکەنەوە. بە کوردیەکی خۆمانیانەوێ زۆر بیەن بەسەر ئەو بە زۆر بیە بەسەر یوتیوبەرانی کە گەیمەر نوێتر لە ڕێگەیەوانە بڵاویکەنەوە. بینیوانە یاری وشە چۆن لە ڕێگەی ستریمەر وشتەوە بڵاوبێتەوەی ترەمان ژیانەوێ خزمەتگوزاریەکانوانی بکەن. تەمان گوگڵ پێشتر ئەم خزمەتگوزاری لەژێر ناوی پرۆژەی ستریم تاقی کردبوو لە چەند مانگی ڕابردوودا، ئەویش بەوەی ڕێگە بە بەکارهێنەرانی کرۆمیا کە یاری ستریم بکەن بۆ براوزەرەکانیان. و یاری ئەساسین کرید ئۆدیسی یەکەم یاری بوو کە تاقی کرایەوە بە بەکارهێنانی ئەم خزمەتگوزاریە. تاقیکردنەوەکان تەبعاً لە سەرەتای ئەم ساڵەوە لە مانگی یەکا کۆتایی پێهاو، یعنی تەقریبەن لە مانگی 12 2018 تاکو مانگی 1 2019 بەردەوام بوو خەڵک یانتوانین لە براوزەرەکانیان یاری ئەساسین کرید ئۆدیسی بکەن. بەدڵنیاییەوە گوگڵ ئەم خزمەتگوزاریە تەرخان ناکات تەنها بۆ یەک یاری. لە کۆنفرانسەکە گوگڵ چەند تایبەتمەندییەکی نوێی پیشانی ئامادەبوانیە کە یەکیشیان ئەوە بوو کە ئەگەر سەیری یوتیوبەری بکەیت کە یاریەکە بکات تۆش ئەو یاریە بکەیت ڕاستەوخۆ، کلیک لە دوگمەی پلی ناو، یعنی ئێستا هەر ئێستا یاریەکە بکە، ئەوە یەکسەر یاریەکە دەکرێتەوە ئیتر لە ناو براوزەرەکە تا بێت ناو شوێنەکە بێکسەر توانی یاری بکەیت. یعنی ها چۆن سبسکرایب بکەیت ئێستا دوگمەیەکی تر زیاد بێ بە پلی ناو یەکسەر یاریەکەین. بە پیوتەکانی هاریسن بێ ستادیا یاریکردنی ڕاستەوخۆ پێشکەشەکە، یعنی بەبێ ئەوەی پێویست بکات کە یاریەکە داونلۆد کەیت و ئینستاڵی کەیت و ئەم هەراهوریای ناوێ
برایانە ڕۆم خەڵکە چ نەزانن تو سی چیان نەشت کردووە. هەنج بە پێی وتەی کۆمپانیای گوگل بێت لە سەتای بڵاوبوونەوەی خزمە گوزاریەکە سریمکردنی یاری بۆ ئەمریکایین لاپتۆپ و دیسکتۆپ و تەلەفیزۆن و تابلێت و مۆبایلیش بەردەسەبێ. خۆشی لە خۆتان جەماعەتی مۆبایلی تر وڵای وەرجتوانن بۆ خۆتان یاری بکەن. یاری مهم مهم تیەگەی ئیتر بەس خوازانن چی یاریکی بوێت. ئەنجا کۆمپانیای گوگل نمایشی ئەوەی کرد کە چۆن و بێ بچڕان و تێکچوونی یاریەکە ئاتوانین لە مۆبایلەوە بۆ تابلێت و دواتریش بۆ سەر تەلەفیزۆن یاریەکەت بگوێزیتەوە بە شەرتێ ئەو ئامێرانی کە باسمان کرد هەموو بەرهەمەکانی گوگل بتوانن بەکاربێنن. واتە زیاتر بۆ ئەندروید و ئەمانە بێت بەزتر یانیەگەر مۆبایل بێت بۆ تابلێت تویش. هەرچەنە لە ئێستاە ئەتوانی ئەو دەستکانی کە بە USB کارەکەن و وەکی ئەکسبۆکس ون و پلیسیشن چوار و چەنەهای تریش بەکاربێنین لەگەڵ کۆمپیوتەرە، بەڵام سەر ڕایەمانە کۆمپانیای گوگل خۆی دەسکێکی نوێشی ئاشکرا کرد لەگەڵ بەرهەمە تازەکەیە کە بە دەستی ستادیا ناسراوە کە بەکارێت لەگەڵ خزمە گوزاریەکەی. ئا چەند زۆڵم بزانە چۆن شت بەسەر و خەڵکی ئافرۆشنەوە. دەستکەکە شێوازەکەی تەقریبەن تێکەڵیشی نێوان دەستکی ئەکسبۆکس و پلیسیشن چوارە، بەڵام شێوەی کارکردنی وەک ئەوان نییە. بۆ ئەوەی ئەم دەستکە بەکاربێنیت ئەبێ ڕاستەوخۆ کۆنێکتی بکەی بە هەمان ئەو خەتەی کە بەکاریهێنی بۆ بەکارهێنانی خزمە گوزاریەکە. دەستکەکەش ئۆتۆماتیکی ڕەبتە بێ یاریەوە کە لەو کاتی ئایکی بە حسابی خۆیانەمە یارمەتی ئەوە ئایا کە لە ئامێرەکە چوی لەسەر ئامێریشی تر یان لە مۆبایلەوە سەر تابلێت سەر تەلەڤیزۆن ئێتر کێشەی دیسکۆنێکتکردن و کۆنێکتکردنەوەی دەستکەکەون نەبیانی بەواریش ناکە. ئەم دەستکە ڕاستەوخۆ کۆنێکتە بێ بە ئینتەرنێتەکەتەوە. شایانی باسیشە دەستکەکە دوگمەیەک لە خۆ گرێکە توانی بەکاری بێنیت بۆ گرتنی کلیپێک و ئەپلۆدکردنی ڕاستەوخۆ بۆ یوتیوب و دوگمەیەکی تریش لە خۆ گرێ کە تەرخان کراوە بەس بۆ گوگل ئەسیستەنت. ئات لەوە لاسایی تەقریبن پلیسیشنیان کردو تو بزم ئەکسبۆکس وانی جەوەی هەیە کە 5 پیانی سی سکرین شۆت یان ڕشتی ڕیکۆرد دەکا بەزم ئەکسل ئەپلۆد دەکا بۆ یوتیوب. بۆ کارپێکردنی ئەم یاری ستریمکردنانە گوگل چەندین داتا سەنتەری جیهانی تەرخان کردووە بۆ ئەم خزمە گوزاریە تاکو سێرڤەرەکانیان لە هەموو بەکارهێنەرانیانەوە نزیک بن و ئەمەژی چەکە لە ئامانجە سەرەکیەکانی ستادیا کە وەک خۆشتان دەزانن نزمی و کەمی پینگ یەکێکە لە زەروورترین سیفاتەکانی یاریکردن بەتایبەتی بۆ یاری ئۆنلاینەکان. گوگل بۆ چاوەڕوانەکە کە خزمە گوزاریەکەی پرژیری لە کوالیتی 4K 60 FPS بکات لەگەڵ بەردەست بوونیە، یعنی هەرکە لەگەڵ بڵاویان کردەوە سەپۆرتی ئەوە بکات. ئەمەش بۆ کەسانی کە خێرای ئینتەرنێتەکانیان لە دەوروبەری 30 مێگابت لە چرکەیەکە وەتە نزیکی 3 مێگابایت و نیمێک شتێک لەو بابەتە ئافۆن 3 مێگابایت یا کەمتر لە چرکەیەکە بە حساب ئەگەر خەتەکە وا بێت توانی یاری بە 4K 60 FPS پێجا چی لە ڕاستەکەن. گوگل لە بەرهەمهێنانی ستادیا پشتی بە کۆمپانیای AMD بەستووە، دووبارە AMD کە گرافیک کاردی تایبەتی دروست بۆ دروست بکات بۆ داتا سەنتەرەکانی. ئەم گرافیک کاردە نوێیانەش بە وتەی گوگل بێت توانایان دەگاتە 10.7 تێرافلۆپ کە ئەمەش لەو 4.2 تێرافلۆپە زۆر زیاترە کە پلیسیشن 4 پرۆ بەکارهێنێت کە بە حسابی خۆیان دیعای 4K-ەکەن و هەروەها ئەو 6 تێرافلۆپەی کە ئەکسبۆکس ون بەکارهێنێت، یعنی گرافیک کاردەکان بە حساب زۆر باقوت. هەر یەک لە ئینستانسەکانی سیدیا یان ڕوونتر بڵین هەر یەک لەو ئامێرانی کە بەکارێن توانای 2.7 گیگاهرتز لە CPU-یەکی تایبەت بە ئارکیتێکچەری 86 بتی یاخود 32 بت و 16 گیگە ڕامی بۆ دابین نەکرێت. واتە کە تۆ یاریەکەی بە ستادیا یاریەکەو لەسەر کۆمپیوتەرێکە بێت کە CPU-یەکی ئەو 2.7 گیگاهرتزی هەبێت 32 بت بێت یاخود نازانم لەوانەیە لە مستەقبڵا بیکەم 64 و ڕامەکەشی 16 گیگا دابی نەکرێت بەس بۆ تۆ کە لەو کاتە یاریەکەی ئیتر ئەو کاتە کە توی لەسەر نەمای ئەیدە بێکی شتر کە یاری بکانی دیگەن وەک وایە کۆمپیوتەرەکانی ئەوان بە کتێبە کاربێنی. و بە پێی وتەی کۆمپانیای گوگلیش بێ یەکێ لەو یاریانی کە لە سەرەتایە یەکسەر بەردەست دەبێت بۆ ستادیا لەگەڵ بڵاوبوونەوەیە بریتیە بێت لە دووم ئیتەرنال کە پشتگیری لە ڕیزۆلوشنی 4K و HDR و 60 FPS-ەکانی، یعنی بە حسابی ترە بێت زۆر جوان بێت. یاری دووم ئیتەرنال هەشتا ڕۆژی بڵاوبوونەوەی بەردەستبوونی ئاشکرا نەکراوە، بەڵام بۆ پلاتفۆرمەکانی کۆمپیوتەر و نینتاندۆ سویچ و پلەی سەبێت و وەکو باسشمان کرد بۆ لەگەڵ گوگڵ ستادیاشا ئەتوانی بەکاری بێنی ئەو یاریە بکەیت. ستادیا بەنیازە کە زیاتر سیستەمی کرۆس پلاتفۆرم بەرەو پێشەوە بەرێت، دواتە یاریکردنی کۆنسۆڵە جیاوازەکانی وەک کۆمپیوتەر و ئێکسبۆکس و پلەیستیشن و تەنانەت نینتاندۆش لە هەمان سەرۆکتان بێکەوە یاری بکەن. بۆیە پەرەپێدەرانی یاری بۆ ئەم خزمە گوزاریە دەتوانن یاریە مەڵتیپلێیەرەکانیان بە هەڵبژاردەی کرۆس پلاتفۆرمەوە دروست بکەن. واتەی تر لەمەو دواتوانن کۆنسۆڵە جیاوازەکان بە یەکەوە یاری بکەن بەکارهێنانی سێرڤیسی گوگڵ ستادیا. گوگڵ یوتیوبی کردووە بە بەشێکی زۆر گەورە لە ستادیا و بە شێوەیەک کە گوگڵ چاوەڕێی ئەوە ئەکات زۆربەی ئەو یوتیوبەرانی کە یاری ئەکەن
ڕوبکەرم بەکارهێنانی ستادیا. لە ساڵی 2010 زیاد لە 50 ملیار لە ڤیدیۆ و ستریمی یاری ئەلەکترۆنیەکان سەیر کراوە لە ناو یوتیوبە. لەبەرەوە گوگل وا بەنیازە کە ڕێگە بە بەکارهێنەرانی ستادیا بات کە لە قوتابخانەکانی یاریەکانیان وەربگرنە و توان بڵاوی بکەنەوە لە یوتیوبە و ڕێگە بە بینەرانیان بات کە یاری لەگەڵ یوتیوبەرەکان بکەن بە شێوازێکی ڕاستەوخۆ، یعنی ئاسانکاری زۆر بۆ گەیمەرانەکان. تایبەتمەندی یاریکردنی گشتی کە لە ستادیادا دانراوە لەسەر مەبەستە بنیانراوە، ئەویش بەدابینکردنی سیستەمی لۆبی بۆ ئەوەی ڕێوپێبات لەگەڵ ئەو یوتیوبەرانی کە ئەتەوێت یاریان لەگەڵ کەی لە لۆبیە کۆ ببنەوە و دوای بچنە یاریەکە، ینی لۆبی دروستەکەن. ئەوانەی کە پلێستەیشن وشتیان بەکارە نابێت شارەزان لەگەڵ مۆزعە خودکو پەبجی کە کۆ بنەوە پێشی کە بچنەوە لە پیژی پیشناویاریەکە لە لۆبیە کابێکەوە کۆ بنەوە ئەتوانن دوای ئەو پیشناویاریەکە و بێکە و ستادیاش ئەمەی داناوە بووی کە بتوانن ڤیوەرەکان یاخود و کەسانی کە سەیری ڤیدیۆ لایڤ ستریمەکەن لەگەڵ یوتیوبەرەکانە لۆبیە کاکۆ ببنەوە و دواتر بێ خۆ بچناوێریەوە. ئیتر ئەمە هەواڵی بە شێوازێکی چڕوپەڕ باسی ستادیامان کرد. ستادیام هینە ئەهاوی مریش وشت ڕان و ئەم شتانە بڵا کۆمپانیا ئەوێ. ئەمە بە شێوازێکی کورت و پوخت باسی ستادیامان کرد و هەر هەواڵێکی تازەتریش بێ لە داهاتوە ئاگادارتانەکەینەوە لە تاریخی بڵاوبوونەوەکەشی ئاگادارتانەکەینەوە. ئەنجایتر تاعاان لێرەهاتی نەکۆتایی هینشۆی ئەم جارەمان تاعاانە بێ بمان بوون لەبری نەمان لە بیرم چوو ڕاستێگی نەک نەمانایی لە بیرم چوو ئاوترۆی یعنی کۆتایی هینشۆ ڕیکۆرد کەم لەسەر بە کامێرە و مۆبایل و ئەمانە ئەم جارە کۆمەڵە غەڵستیا و هەڵین شەڵا لە جارەکانی داهاتوە ئەم غەڵەتانەمان نەبێت و بە شێوازێکی مەزبووتر و باشتر بینەوە بەلاتان و ئەمە قەیەمان کۆتایی پێ هاو هیوادارین تا ئەڵغی داهاتوو چی؟ فەری نیشتێ چوو بێ بە میێشکتانە دەی بای بای.